خۆشەویستان کاتێک تۆ کەلوپەلێک دەکڕی بە تایبەتی ئیتر ئەوانەی کە زیاتر خواردنن ئەوان لە قوتوو نراون بۆ هەموو بوارێک دەبێت لەسەر ئەم بابەتە ڕەنگە لۆگۆیەک هەبێت یان سێ پیت هەبێت کە بینیبێتمان ISO ئایزۆی پێڵن ئەم ئایزۆیە چییە؟ تا ئێستا پرسیوتە چییە؟ بەدواداچوونت بۆ کردووە لە گوگڵ گەڕابی؟ ئەمە سیستێمێکی جیهانییە من نامەوێ باسی کەم میوانێکمان ئێمڕۆ باسی ئەکات بەڵام بۆی کە ڕوونکردنەوەتان بینێ لەسەرەوەی کە پرسیارەکانمان چی دەبێت لەسەر ئەم بابەتە هەر دەوترێت یانی هەندێک بۆچوون هەیە ئەڵێن هەر کە هەر براندێک هەر کۆمپانیایەک ئەم لۆگۆیی پێوە بێت واتە ئیتر تاوە بێخەم بەلی زین وایە چییە بنەماکانی پێدانی ئەم لۆگۆیە بە بەرهەم و براندێک چییە واتە پێوەرەکانی چین چەند گرنگن بۆ بە بازاڕکردنی بەرهەمێک کاتێک ئەم لۆگۆیە دەبینرێت لە ڕیکلامە تەلەفزیۆنەکاندا ئێستا دەیانبینی دەڵێت خاوەنی بڕوانامەی ئایزۆی جیهانییە زۆر ئەمەتان گوێ لێ دەبێت لە ڕیکلامەکاندا بە گشتی لەسەر ئەم سیستمە قساکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا غەریب ساڵح ڕاهێنەری باوەڕپێکراوی ئایزۆ کە لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ میوانمانە مامۆستا گیان بەخێر بێی. بەیانی باش مامۆستا گیان بەخێر بێی سەرچاوان. سپاس. ئایزۆ بە گشتی کورتکراوەی چییە؟ بەڵێ ئایزۆ کورتکراوەی دامەزراوەی یان ڕێکخراوی بە ستاندەرکردنی نێودەوڵەتییە و ئەم ڕێکخراوە لە جنێفە لە سویسرا لە ساڵی 1947 ەوە دامەزراوە بە پاساوی ئەوەی کە ئەو کەلوپەلانە و ئەو خزمەتگوزاریانە کە پێشکەش بە هاوڵاتیان ئەکرێت بە شێوازێکی دروست بگاتە خەڵک وەکو ئەوەی کە خەڵک خۆی پێش پێشبینی ئەکات. واتە مەرجی بە ستاندار بوونی هەیە لە بەرهەمێکدا ئینجا ئەم لۆگۆیە وەردەگرێ، مەرجەکان چین بۆ نمونە؟ هەڵبەت ڕێکەوتنێکە لە نێوان نوێنەرانی 164 وڵاتە ئەگەر بیانەوێت ستاندەرێک دەرکەن پێناسەی ستاندەریان کردووە، ستاندەر دۆکۆمێنتێکە کە ئەو زانیاریەی تیا جێگیر کراوە کە ئەو خزمەتگوزاریانەی بە خەڵک دەگات بە شێوازێ بە باشترین شێواز پێشکەش بە خەڵک بکرێ و دوور بێ لە هەموو کێشەیەک کە کەسێک بەرهەمێکی کڕی بردیەوە ماڵەوە هەست بەوە نەکات کە وەکو بە پێی بە قۆناغەکانی دروستکردنی ئەو کەلوپەلەیە بە شێوازە دروستەکانە نەڕۆشتووە یعنی دڵنیایی ئەوە دەنا هاوڵاتیان کە ئەم شتانە بە قۆناغی دروستا ڕۆشتووە. هەڵبەت وەکو پێوەرەکانیان جیاوازن بە پێی کۆدە. بۆ نمونە کۆدی خواردن ئەوانەی سەلامەتی خواردن بریتیە لە کۆدی 22001 یا 22000 و ئەم کۆدە. واتە لە تەنیشت ئایزۆکەوە نوسراوە 22001 ژمارەش هەیە ڕاستە؟ بەڵێ لە خوارەوە زۆربەیان نوسیویانە ئەو بەرهەمانەی کە ئێمە بەکاریان دێنین ئەو ئاوەی کە ڕۆژانەی خۆینەوە، ئەو دۆشاوەی کە ئێمە بەکاری دێنین، لەسەری نووسراوە لە خوارەوە کە ئەمە بە چ چ جۆرە ئایزۆیەکی وەرگرتووە. هەڵبەت کۆدەکان زۆرن، بۆ نموونە کۆدی 17100 بۆ کاری وەرگێڕان و ئەوانەی کە کاری وەرگێڕان ئەکەن و بواری وەرگێڕان دا دانراوە لە لە ناو ئەم ڕێکخراوەیە و هەروەها کۆدی 22001 وەکو وتم بۆ سەلامەتی خۆراکە کۆدی 21000 جارێکی تر بۆ کۆدی 22000 بۆ سەلامەتی خۆراکە 21000 بۆ دامەزرانی دامەزراوەی پەروەردەییە کۆدی 31000 بۆ business continuity یە بۆی کە بزنسێکت هەبێ و بتانی ڕووبەڕووی بازار ببیتەوە کۆدی 14001 بۆ ژینگەیە ئەو کارگانەی کە بڵین شت بەرهەمێنن ئایا تا چەند پارێزگاری لە ژینگە دەکەن و کۆدی بڵین 15001 کە زیاتر من لەو بوارەیە پسپۆڕم 15001 2015 9001 ئەو سیستەمی بەڕێوەبردنی جۆریە ئەگەر بتەوێت دامەزراوەیەک دا بنێیت ببیتە خاوەنی پرۆژەیەکی خۆت یا بزنسێکی خۆت دەبێت بەو ستاندەرانە کارکەی و ئەو ستاندەرانە هەمویان وڵاتان لەسەری یەکگرتوو بوون کە ئەمانە باشترین شێوازی باشترین ڕێگا کە بۆی کە بتانی دووربی لە کێشە لە کۆمەڵگا چی لە ڕووی بازرگانیەوە چ لەوەی کە خەڵک لە بەرهەمەکان ڕازی بێت جا بەرهەمەکان دەکرێت خزمەتگوزاری بن کە پێشکەش دەکرێ بە نمونە تۆ چی بۆ ئاسیا سێڵ تۆ لەوێ شت ناکڕی بەڵکو خزمەتگوزاریەکت هەیە کە تەلەفونێکی پێکەی ئەکرێ بۆ بواری خزمەتگوزاری بێ ئەکرێ بۆ بواری بەرهەم بێت و هەروەها 18 هەزارمان هەیە 18001 و لەگەڵ 45 هەزار بۆ سەلامەتیە ئەو باڵاخانانەی کە دروست دەکرێن. پێویستە بەو ستاندەرانە بن و کۆدەکان زۆرن یانی کۆدی ئێستا 27000 بەکار دێنرێ بۆ سەلامەتی security information ئاسایشی بەکارهێنانی ئەنتەرنێت هەموو ئەم کۆدانە تایبەتن و کۆمەڵە ستاندەری زۆریان لەگەڵە یانی بە نموونە کۆدی 9001 2015 66 ستاندەرە و ئەو ستاندەرانە هەمووی ئەبێ جێبەجێ بکرێ دانە بە دانە و لێی تێبگەیت و لەو دامەزراوەی خۆتا بەڵێ. بەڵێ مامۆستا ئاماژەت بۆ کرد وتت کۆدەکان ئەدرێ هەم بە ئەگەر بەرهەم هێنان بێت و ئەگەر ئەوەی تریان چی بوو سەلامەتی یاخود خزمەتگوزاری بێت خزمەتگوزاری. زۆر باشە ئەم کۆدانە بە پێی چی ئەدرێ بە ئەم بوارانەی کە ئێستا باست کرد؟ واتە ئەگەر باسی بەرهەمهێنانەکان بکەین پێویستەکا quality ئەو بابەتانەی کە بەرهەم ئەهێنرێ لە چ ئاستێکا بێ ئنجا ئەتوانرێ ئەم کۆدە بدرێت لەو بەرهەمە بۆ ئەوەی کە خەڵکی دڵنیا بێ کە ئەم بەرهەمە بکڕێت و بەکاری بهێنێ. بەڵێ هەر کەسێک کە ئەیوێ بڵێین پیشەیەک هەڵبژێرێ پیشەکەی خۆی و ئەیوێ تیا قاڵ بێتەوە بە ڕێگایەکی دروست ئەکید پێ بە دڵنیایی پێویستی بە زانیارییە، پێویستی بەوەیە شتێک بکاتە یاسایەک و دوایی بگەڕێتەوە بۆی و لەسەر ئەو یاسایە بڕوا. دوایی کە گەڕێتەوە بۆ یاسایە پێویستە سەیری ئەو ستاندەرانە بکە کە ئەو ڕێکخراوە دایناوە و هەر کاتێک بۆی دوور بێ لەو کێشانە. جا ئەو کەوتۆتە سەر ئەو پیشەی کە خۆیان practice ی ئەکەن یانی مومارەسەی ئەکەن. بە نموونە ئێمە تاقیگەی باشماخمان هەیە ئەوەی کە کۆمپانیای ڕەزگە سەرپەرشتی ئەکات ستاوان خاوەنی بڕوانامەی ئایزۆی 17025 ن کە لە بواری موختەبەراتە ئەم خواردنەی کە دێت لە ئێرانەوە بۆ هەرێمی کوردستان پێویستە بە ڕێگایەکی زۆر professional انە تێست بکرێت بۆی بزانین ئایا بەپێی ئەو ستاندەرانە بەپێی ئەو پێوەرانە فەحس ئەکرێ یان نا، پشکنینیان بۆ ئەکرێ یان نا. مەبەستت لە quality control ە؟ لە quality control ە بەڵێ. ئەگەر کەسی پسپۆڕ نەیکات و ئەو جیازانە، ئەو ئامێرانەی کە بەکار دێنرێن بۆ پشکنینی ئەو خواردەمانیانەی کە دێنە هەرێمی کوردستانەوە ورد و دەقیق نەبن و پێشکەوتوو نەبن، ناتوانن پەی بەوە بەرن کە ئایا تا چەند ئەو خواردنانە سەلامەتن. و هەروەها ئایزۆی 9001 2015 هەیە کە لە دامەزراوەی IAS ەوە International Accreditation Service، دامەزراوەی متمانەی نێودەوڵەتی لە ئەمریکا، خزمەتگوزاری نێودەوڵەتی، هەموویان بە خەڵکانی پسپۆڕ ئەمریکی، یۆنانی هاتوون ئەم تاقیگەیان هین کردووە و ڕاهێنانیان بەم کارمەندانە کردووە، ئەو پشکینیانانە پشتڕاست کردووەتەوە کە ئەمانە دروستن و ئەتوانن ئەو خواردنانەی کە لە ڕێگای ئەم تاقیگەیەوە پشکنینیان بۆ کرێ و پشتڕاستن و خەڵک ئەتوانێت متمانەیان پێ بەستێت. هیچ خۆراکێک هەیە یاخود هیچ بابەتێکی لە قوتوونراو یاخود لەو مادە پلاستیکانەی کە ئەچێتە ناویەوە ئەم ئایزۆی پێوە نەبێت یعنی خەڵکی تا ئەو ڕادەیە هۆشیاری هەیە لەسەرەوەی کە ئەو بابەتانەی کە ئیکڕێ و بەکاری ئەهێنێ پێویستەکە ئەم ئاماژەی لەسەر بێت و دواتریش ئەو کۆدەی کە ئاماژەت پێکرد لەسەری بوونی هەبێ؟ بەڵێ بەداخەوە عێراق لە quality ئایزۆیا نییە یەکێک نییە لە ئەندامەکان تا ئێستا عێراق لەو وڵاتە لە quality هاتۆتە دەرەوە بۆیە زۆربەی دامەزراوە لە هەرێمی کوردستان بەداخەوە خۆیان ئەو لۆگۆیە ئەخەنە سەر ئەو بەرهەمانە بەڵام کێ هەیە لێپرسینەوەیان لێ بکا کەس نییە یانی دامەزراوەیەک نییە کە بتوانێت لەبەرئەوە ناتوانیت پشت بەوە ببەستی کە هەر شوێنێک لۆگۆی پێوە بوو ڕاستەقینەیە زۆرێک لەو دامەزراوانە هەن ئێستا لۆگۆ بە مەبەستی بازرگانی و ساخکردنەوەی کاڵاکانیان لۆگۆی ساختە خەنە سەر وێ سەر product ەکانیان بەرهەمەکانیان و دروستیش نییە و تۆ ناتوانانی وەکو هاوڵاتیەک بەڵام ئەوە کەوتۆتە سەر هۆشیاری خەڵک کەسێک ئەگەر بیوێت خۆی ئەتوانێت دوای بەدواداچوون بکە بە نمونە یانی ئەگەر تۆ ویستت ئاوێکی ئاوێکە یان خواردەمەنیەکی ترە ئەتوانی بچیتە وێبسایتەکانەوە بزانی ئەو شوێنەی کە ئەو ئایزۆی وەرگتووە ئەندامە لە دامەزراوەی بە ستاندەرکردنی نێودەوڵەتی یان نا ئەگەر لەوێ لە وێبسایت. مامۆستا غەریب ئیستا بۆ نمونە ناوی هیچ شوێنێک نابەین یانی بەس من بۆ نمونە ئاوێکە لە بەردەستی مندایە سێ بڕوانامەی ئایزۆی هەیە یەکیان باسی ژمارەکانت کرد بەڵێ. 9001 9001 2015 بەڵێ. 22000 لەگەڵ HACCP. ئەوە هەزاردە بواری سەلامەتی خۆراکە. ئەمە تەنها ئاو یانی خۆشەویستان زۆر بەرهەمی تر هەیە لە بازاڕەکانە بەتایبەتی خواردنە لقوتنراوەکان و ئەوانەی هاورداکرێن پێمە بە هەندێکی زۆریان هەیانە وانیە یانی ئێمە چۆن ئەم لۆگۆیانی کە باست کرد هۆشیاری هەیە ئێمە وەکو بەکاربەر؟ بەڵێ خەڵکێکی زۆر کەم هەیە یانی ئەوانەی کە تەنانەت. لەسەری شێخوێنەوە جار هەیە تێکەون شتەکە ئاڵۆز بووە وەکو لەبەرەوەی جارێکی تری ڵێم و عێراق ئەندام نییە بەڵام ئەگەر تۆ بتەوێت پشتڕاستی ئەوە بکەیتەوە کە ئەو ئاوا ئەو ئایزۆانەی کە ڕاستن یان نا ئەتوانی سەردانی وێبسایتەکە بکەیت لەوێ بزانی ئەو شوێنەی کە ئەو ئەو ئایزۆیان لێ وەرگرتووە ئەندامە لە ئایزۆیە یان نا. باشە وتت عێراق ئەندام نییە. عێراق ئەندام نییە. چۆن کۆمپانیایەکی ناوخۆیی دەبێت بە ئەندام؟ ئەگەر لەسەر ئاستی وڵاتەکە ئەندام نەبێت چۆن کۆمپانیایەک دەتوانێت بێت بە ئەندام؟ بە هەوڵی تاکەکەسی ئەبێ ئەکرێ؟ بچی لە دەستی دوو وەریگریتەوە. بە نموونە کۆمپانیای ڕەزگا لە ئەمریکا وەریگرتووەتەوە، ئەمریکاش IAS ئەندامە لە ئەوەی جنێف، بەڵام لە شوێنێکی دامەزراوەیەکی زۆر موعتەبەری باش وەریگرتووە کە یەکێکە لە top ten ەکان لە دەستی یەکەمەکان. دوو کێشەی نییە؟ کێشەی نییە نەخێر. کێشەی نییە. نەخێر. باشە مامۆستا خەریب باسی زۆر جوان باس کرد یانی ئەم کۆدانە بەڕاستی بۆ ئێمەش هەر زۆر زۆر تازەیە من یەکەم جارمە بیستم کەم ژمارانە چین و لە بواری کارکردن و ڕێکخراوەی و لە بواری خواردن و سەلامەتی خواردنە. لای ئێمە ئەڵێن ئەگەر خواردنێک بۆ نمونە ئەگەر باسی خواردن کەین خواردنێک بە مەرجەکانی quality control دەرچوو تەواو. وایە ڕاست. بەڵام بۆ کەسێک ئەگەر بەرهەمێکی کوردستان بچێ بۆ وڵاتێکی وەکو بەڕیتانیا. بەڵێ. کە ئایزۆی پێوە بینێ ئەوانیش هاوشێوەی خۆمان هۆشیاریان هەیە یان ئەوان دەتوانن بێ خەم بن لەم بەرهەمە یان جارێکی تریش بە quality control ە هەرەبێ تێپەڕێتەوە و بەدواداچوونی بۆ ئەکرێتەوە. خواردن نمونەیەکمان هەیە لە دهۆک کارگەی سرکەمان هەیە باشە. کە ئەیوێت بەرهەمەکەی بنێرێ بۆ تورکیا و بۆ پۆڵەندا و مەرجیان لە تورکیا و پۆڵەنداوە ئەوە بووە کە دەبێت لۆگۆی ئایزۆی هەبێ. باشە. یەنی تۆ بەرهەمێکی ناوخۆی ناتوانی بنێریتە دەرەوە ئەگەر ئایزۆی نەبێت. بەڵام ئێمە جارێکی تر بیرمان نەچێت پرۆسەی ئایزۆ لە بە جێبەجێکردنی لە بواری خۆراکا هەر ئەوە نییە کە تۆ بەرهەمەکە بە ستاندەری ئایزۆ بەرهەم بێنی. شێوازی گواستنەوەی خواردن خۆتان ئەزانن کە بە ماوەیەکی کەم تێگەچێت. شێوازی store کردن بە کۆگاکردن و پاراستنی و نەقڵکردنی لە شوێنێکەوە بۆ واتە شوێنێکی هەموو تر. ئەمانە ئەگرێتەوە ئایزۆ؟ بەڵێ هەمووی مەرجن. بەس پێ بڵێ بەرهەمەکە نییە بڵێی quality بەڵێ بەرهەمەکە یەکێک بەم لە شێوازە. ستاندەرەکان ئەڵێ پ یانی پێش گەیاندن و دوای گەیاندن ئایا بزانین ئەم بەرهەمە کە لێرە ئێمە بەو شێوازە پێناسەمان کردوە کە ئەگاتە دەستی بەکاربەرەکان و نوێنەرەکان لەوێ بە هەمان شێوازە وەکو خۆی گەیشتوە یان نا ئێمە زۆر جار نمونەیەک گەێنینەوە خانمان کە شتێک ئەکڕن لە ئۆنلاینەوە کە product ێک ئەبینن ئەڵێن ئەوە کە دوایی بە دەستمان دەگا ئەوە ئەوە نییە کە خۆمان بینیومانە. لە ئایزۆیا زۆر پشتڕاستکردنەوە کۆمپانیانەی لەبەر سومعەی خۆیان زۆر ئانەوێ ئەوە ئاگان لەوەیە کە پش خەڵک دڵنیا بێتەوە لەوەی کە ئەو بەرهەمە هەمان بەرهەمە یان نا. چۆن بزانێت؟ بۆ نمونە با با ئەمە ببێ بەو ڕێنمایی و بەڵێ ئامۆژگاری کە بە جەنابت بۆ نمونە گەر خانمێک بیەوێت بابەتێکی makeup بکڕێ. بەڵێ. لۆگۆکەی لە گوگڵ search بکا لە تەنیشتەوە چی بنوسێت لە کوێ بزانێ ئەمە بەرهەمێکی product ێکی باشە و خاوەن بڕوانامەی جیهانی ئایزۆیە. هەموو شوێنێک کە بوو بە خاوەنی بڕوانامەی ئایزۆ ئەبێ پرۆسەی feedback ی هەبێ. چۆن؟ feedback یانی سکاڵا شوێنی ئایا کە تۆ لەو بەرهەمە ڕازی بووی یان نا. یانی هیچ شوێنێک لە دنیا نییە ئایزۆی نەبێت و ئەگەر ئایزۆی هەبێ یەکێک لە مەرجە سەرەکیەکان لە ستاندەرەکان ئەڵێ ئەبێ feedback ی هەبێ. ئەم feedback ە ئەوەیە کە چۆن ئێمە هەمانە لە شوێنەکانی تر بۆی کە بزانین ئەم خانمە ئەچێتە ئەو وێبسایتەوە ئەو feedback ە پڕ دەکاتەوە ئەڵێ من ئەو بەرهەمەی کە بەدەستم گەیشتووە ئەوە نەبووە کە خۆم ئەمەوێ کە بەدەستی نەگەشت بێ بەدواداچوونی بۆ کەن چونکە لە ئایزۆیا قەرەبووکردنەوە هەیە و جارێکی تر گەڕاندنەوە هەیە و پێبژاردن هەیە و توانی سکاڵا بکەی هەر بۆیە شەریکەکانی کە ئێمە بینین بیبسی و کالە و هەموو ئەوانەی تر کە ئێستا لە ئەوروپا هەن کە بەرهەمێک ئەوە نیە کە تۆ هینی دوایی سکاڵا ئەکەی بە داوای لێبوردنەوە دانەیەکی تری تازەت بۆ ئەنێرنەوە و و داوای لێبوردنیشت لێ ئەکەن و لای خۆشیان تۆماری ئەکەن کە ئەو غەڵەتەیە پێڵێن لە ئایزۆیا ئەمە ئەگەر لە دەستی corrective یەک action. بیکڕینەوە مامۆستا ئەگەر لە دەستی یەک بیکڕینەوە زۆر جار تۆ کەسێک لە ئامازۆنەوە شتێک ئەکڕێ بۆ نمونە لە لە ئیبەیەوە شتێک ئەکڕێ لەو پێگە جیهانیانەی کە لە جیهانایە سەیرەکەی دەستی دوو ئەڵێ ئەوەندەی ماوە سەیرەکەی بابەتی insurance ەکەیشی بەسەر چووە بۆ شتێکی ئاوا چۆن بزانێت product ەکە ئایا خاوەنی بڕوانامەی ئایزۆیە یان نا مەبەستم لە پرۆسەی گەڕانەکەیە. بەڵێ خۆ وەکو ناتوانێت ئەمە بیگەڕێنێتەوە ئەم جارە. ڕاستە ڕاستە خۆی جارێکی تر ئەیڵێینەوە ئەوەی کە عێراق لە لە فلتەری quality یا نییە لەبەرئەوە پێبژاردن بۆ هاوڵاتی عێراقی قورس ئەبێ ڕاستە. دووجار باج ئەدا بەڵام ئەگەر ئەمە بۆ نمونەی وڵاتێکی وەکو تورکیا بێت یان وڵاتێکی ئوردن بێ ئاسانە توانی بگەڕێندرێتەوە و داوای لێبوردن نەکەن و محاسبەی و شەریکە یەکرێ بەڵام ئێمە بیرمان نەچێ ئیبەی یان ئەمەزۆن. ئەمانە ئایزۆیان نییە ئەمانە شوێنی شوێنی ساغکردنەوەی فرۆشتن و کە بەڵێ ساغکردنەوە بەڵێ. بەڵام ئێمە دەتوانین بچینەوە ناو کە کلیک ئەکەی لەسەر بەرهەمێک بچۆرە ناو وێبسایتی ئەسڵی ئەو شوێنەی کە لێت کڕیوە بزانە ئەگەر ئایزۆی هەبوو ئەتوانی دڵنیابی لەوەی کە ئەم شتە دروستە و ئەتوانی بیکڕی چونکە لە ئەوروپا ساختەکردنی ئایزۆ تاوانەکەی زۆر گەورەیە وەکو کوردستان نیە وەکو عێراق نیە بڵێی لە خۆ من لۆگۆکە دائەنێم و دوایی لێپرسینەوەی نەبێ گەر کەسێک شتێکی وا بکات سزاکەی زۆر قورسترە لەوەی لەوەیە ئیفلاس بێنێ و شەریکەیە یانی شتی وا ڕێگا نایەن و ئەیخەنە لیستی ڕەشەوە هەر ئەوە نیە لەوەیە کەسەکەش بگرن یانی ڕووبەڕووی یاسای بکەنەوە بزنسەکەی فەشەل بێنێ لەبەرئەوە کەس بیر لەوە ناکاتەوە بۆیە بۆ دڵنیایی ئێمە نابێ هەر بەرهەمێکمان بینی لە ئیبەی و ئەمەزۆنەوە بیکڕین دەبێ بچینەوە ناو ئەسڵی شەریکەکە خۆی و بزانین هەڵگری بڕوانامەی ئایزۆیە یان نا. باشە وەکو دوایین پرسیاری من باسی دامەزراوەت کرد یان کارکردنت کرد ئەویش کە بێت بۆ من ڕێکخراوێک دانم کۆمپانیایەک دانم دەمەوێت ببم بە خاوەنی ئایزۆ خۆ ئەمە خواردن نییە بۆ نمە بە quality control ا تێپەڕێ بۆ ئەوان مەرجەکان چین پێوەرەکان چین یعنی دەبێت چی بێت لە ڕووی بەشداریکردنی کچان بەرامبەر بە کوڕان لە ڕووی بیناوە لە ڕووی product ەوە دەبێت چۆن بێت؟ ئایزۆ، ئەو جۆرەی ئایزۆ پێی دەوترێ ئایزۆ 9001 2015 سیستمی بەڕێوەبردنی جۆری. باشە. سیستمی بەڕێوەبردنی جۆری لە دە بڕگەیا خۆی ئەبینێتەوە، ئەو دە بڕگەیەش بریتیە لە 66 ستاندەر. ئەم ستاندەرانە باسی ئەوە ناکەن کە تۆ لە چ بینایەکا بی و بیناکەی تۆ مەساحەکەی چەند بێت و ئەوانە. باسی ئەوە ئەکەن کە تۆ ئەو کارەی کە ئەیکەی بە ڕێگایەکی دروست پێناسەی quality یان وا کردوە، سیستمی بەڕێوەبردنی جۆری، جۆری یانی quality، کە کردنی کارێکی دروست بە ڕێگایەکی دروست. یەکەم لەو ستاندەرانە ئەڵێ بوارەکەت هەڵبژێرە، ئەگەر بە خێرایی باسیان بکەین هەر دە بڕگەکە. دووەم بزانی پشت بە چ یاسایەک دەبەستی بۆ ئەوەی کە دوو یاسامان هەیە، یاسای ناوخۆییمان هەیە کە حکومەت مۆڵەتت دەداتێ، یاسایەکی تری نێودەوڵەتیت هەیە کە ئەتوانی ئایزۆ وەرگری بۆ ئەوەی کە زۆر بەرەو پێشەوە بچیت و بزنسەکەت فەشەل نەیەنی و لەسەر ئاستی نێودەوڵەتی ڕکەبەریت بکەی. یاسای دوای ئەومان هەیە پێناسەکان تۆ کێیت، vision ت هەبێ mission ت هەبێ بزانی دیدگەی تۆ چیە بۆ داهاتوو و چۆن ئەتوانی ئەو بزنسە لە کاتی ڕووبەڕووبوونەوەی کۆرۆنایە یان قەیرانێکی دارایی کە دروست دەبێت نەبوونی مووچەیە کێشەیەکی یاوە چۆن ڕووبەڕووی بازاڕە بیتەوە و هەروەها سیاقی تۆ کێ تۆ کێی بۆ کێ کار دەکەی چی ئەکەی بۆ ئەوە دەکەی و ئایا تۆ تا چەند سفەتی leader یت یا لە بزنسە و پلانت هەیە پلانەکان چەند جۆرن پلانی درێژخایەن و کورتخایەن و هەروەها ئایا چیت هەیە ئەو خاوەنی چ ژێرخانێکی، هەر کەسێک ببێتە خاوەنی پڕۆژە پێویستە خاوەنی بەس پارە نەبێت، ئێمە زۆربەی گەنجەکان بەوە بە هەڵە تێگەشتوون ئەبێ خاوەنی ژێرخانی کارگێڕی بن و زانستیش بن، یانی زۆر کەسەیە پارەشی پێیە بەڵام لە بازاڕە ئیفلاس دێنێ، بۆ لەبەرئەوەی خاوەنی شێوازی بەڕێوبردنی خاوەنی ژێرخانێکی بەڕێوبردنی بزنس نییە، ئەبێ خاوەنی ئەو ژێرخانە بێ بتوانێت چۆن ڕووبەڕووی ئەوە بێتەوە، چۆن خەڵک بەڕێ بکات، چۆن بتوانێت لەگەڵ بازاڕی ناجێگیرا خۆی بگونجێنێ و هەروەها چۆن هەڵسەنگاندن بکات بۆ کارمەندانەی کە لەبەردەستیانی بە چ پێوەرێک وەریان دەگەیەنێ، بە پرۆسەی HR بڕوات، کارگێڕی سەرچاوە مرۆیەکان چۆن vacancy یەک ئیعلان ئەکا، بۆشاییەک و هەروەها دوای چۆن چاوپێکەوتنیان بۆ دەکات، بە چ پێوەرێک چاوپێکەوتنیان بۆ کات، کێ دروستە بۆم کارە، تا چەند ئەزموونی هەیە و دوایی چۆن مووچان ئەداتێ، چۆن سیڤیەکانیان وەرەگرێ، چۆن فێریان ئەکا بەو بەرنامەی کە ئایزۆ ئەیەوێ و پاشان هەڵسەنگاندنیان بۆ بکا و پاشان ڕاهێنانیان بۆ بکا، هەموو ئەمانە هونەرن ئەو کەسەی کە دەبێتە خاوەنی ئەو پرۆژەیە دەبێت خاوەنی هەموو ئەو کەس خاوەنی ئەو تایبەتمەندیانە بێ بۆی کە بتوانێت سەرکەوتوو بێ لەو پرۆژەیە و بمێنێتەوە و سەرکەوتوو بێ شتێکی جوان پێشکەشی کۆمەڵگا بکا. بەڵێ. دەستەکانە خۆش بێ دەستت خۆش بێ مامۆستا گیان. مامۆستا غەریب ساڵح ڕاهێنەری دەستی باوەڕپێکراوی ئایزۆ زۆر زۆر سوپاس بۆ سپاس وتەکانت بۆ بۆ ئێوەش. ڕوونکردنەوەکانت چونکە ئەمە پێم وابێت یەکەم جارە باسێکی ڕاست. بابەتێکی لەم جۆرە بکەین سپاس. بابەتێکی تازە و نامۆ بۆ هەموومان هیوادارین دوایان بڕگەی تر ئەوەی کە شمان بینێتەوە لە social media وە بەدواداچوون کا بۆ بابەتانەی کە دەیانکڕێت دەیانخوات بەکاریان دێنێت کاریان تێئەکات ڕاست. بزانێت کە خاوەنی ئەم بڕوانامەیە یاخود نا دووبارە سوپاس دەستەکانت سپاس بۆ خۆش. ئێوەش. دەستەکانت خۆش بێ سپاس. مامۆستا گیان.